بایزان لە بەشی دووەمی پرۆگرامەکەمانە باس لە زانایەکی نێو شارستانێکی ئیسلامی وەروها لە موسڵمانێکی کورد دەکەین. داویش سەید ئیسماعیلی کوڕی سەید ڕەزازی جەزریە ناسراوە بە ئیبن جەزری، یەکێکە لە زانا کوردەکانی نێو شارستانێتی ئیسلامی. نامەیەکی ماستەری لەسەر نووسراو تاوتێکراوە دەربارەی داهێنانەکانی بە میوانداری توێژە زۆر بەڕێز. مامۆستا ئاسۆ محەممەد لێرە لەگەڵمانە. زۆر زۆر بەخێر بن مامۆستا ئاسۆ. پیرۆزیش بێ بە دەستهێنانی بڕوانامی ماجستێر. ئیبن جەزری، ڕەنگە زۆربەمان زانیاریەکی ئەوتۆمان نەبێ یاخود کورد نەیناسێ لە کاتێکا زانایەک لە کوردستان لە دایگە بێ و گەورەش دەبێ و گرنگی بە زانستەکەشی دەدا و وەفاتیش دەکا. ئەگەر لەوە دەست پێ بکەین وەکو بەش یەکێک لە زانەکانی شارستانێتی ئیسلامی، بە دیکایی مەبەست لە شارستانێتی ئیسلامی چییە؟ بەڵێ، بسم الله الرحمن الرحیم. سپاس بۆیەوە بۆ کەناڵی ئاسمانی پەیام کە گرنگیەکی بەم زاناداوە ئەم زانا کوردە کە زانایەکی کوردە. ئێمە لە توێژینەوەکەماندا سەرمانومانە کە زانایەکی کوردە. سەرەتا حەزەکەم باسی ئەوە بکەین ئەم چۆن بیرمان لەوە کردوێتەوە کە ئەم زانا بناسێنین. لە قۆناغەکانی خوێندنی ماستەرە عادەتەن لە دوای لە کۆرسی دووەمدا، ساڵی دووەمدا ئەبێت توێژینەوەیەک ئامادە بکەین بە هاوکاری بە ڕێز دکتۆر زریان حاجی، هەر لێرۆ ڕێز و سڵاوم هەیە بووی. بیرمان لەوە کردەوە لایەنێکی جوانی شارستانێتی ئیسلامی نیشانی خەڵکی بدەین، چونکە ئەم ئێمە شارستانێتی ئیسلامی شارستانێتێکی دەوڵەمەنە. هەر لە مێژەوە ئەم شارستانێتە لە دوای هاتنی پێغەمبەر سەڵا سەلەم خەلیفەکانی ڕاشید و ئەوانە تا کۆتایی گرنگی زۆر دراوە بە بواری داهێنان لە شارستانێتی ئیسلامی و هەوڵی ئەو شارستانی ئەو دراوە ئەو شارستانێتە بەردەوام پێش بخرێت. بۆیە هەر لە سەردەمی پێغەمبەر ئەگەر بینە سەردەمی پێغەمبەر سەڵا سەلەم گرنگیەکی زۆری بەوە داوە کەلتوری وڵاتان، کەلتوری ناوچەکانی ترتەنار نوێنەری ناردوەتە ناوچەکان بۆ ئەوی فێری زمانەکانیان بێت و بێنەوە لە ناو دەوڵەتی ئیسلامیە. ئەو زمانانە، ئەو داهێنانانە، ئەو شتانی کە لە ناوچەکانە هەن لە ناو دەوڵەتی ئیسلامیە کاری پێ بکرێت. بەڵام ئەمە لە دوای کۆچی دوای پێغەمبەر سەڵا سەلەم و خەلیفەکانی ڕاشیدین بە تایبەتی لە سەردەمی خەلیفە عمەری کوڕی خەتابا کە فتوحاتی ئیسلامی دەست پێ ئەکا، ئەوە بوو فتوحاتی ئیسلامی بۆ ناوچەکانی عێراق و شام و ناوچەکانی ژێردە سەڵاتی ساسانی و بیزەنتیەکان. دەوڵەتی ئیسلامی فراوانە بێت کاریگەری هەر یەکێک لەو شارستانانەتانە ئەکرێتە سەر شارستانێتی ئیسلامی. بۆیە شارستانێتی ئیسلامی گەشەسەندنی بەردەوام لە گەشە ئابێت. ئەم گەشەسەندنە ژواکە ئانی کۆمەڵێک داهێنانی جوان، کۆمەڵێک شتی جوان کە لەو شوێنانە وەربگیرێت و بهێنێ لە ناو دەوڵەتی ئیسلامیە کاری پێ بکرێت. بۆیە داهێنان، ئەم داهێنان گرنگترین شتی شارستانیەتە. ینی هەر شارستانێتێک کە ئێمە ئێستا ئی خوێنینەوە باس داهێنانەکانی ئەو شارستانێتە ئەکەین. ئەو شارستانێت چەند داهێنانی بووە، چی کردووە، چی نەکردو. بۆیە ئەم زانایش کە ئێمە ئیشمان لەسەر کردووە ئیبن ڕەزازی جەزەری، زانایەکی کوردە لە باکووری کوردستان، یاخود بڵێن لە کوردستانی باکوور لەدایک بووە، لە شاری جەزیرە لەدایک بوو، لەوێ ژیاوە. لە ساڵەکانی سەبارەت بە ساڵەکانی لەدایک بوونی ئەم زانایە سێ بۆچوونی جیاواز هەیە. هەندێک دەڵێن 530، هەندێک دەڵێن 548، یاخود 561 لەدایک بووە لە شاری جەزیرە. ساڵی کۆچیە بەڵێ. لەوێ لە کۆتاییەکانی سەردەمی دەوڵەتی عەباسیە، یانی ئەو کاتە کۆتایی سەردەمی دەوڵەتی عەباسی بووە، ژیاوە. تاوەکو ساڵەکانی 600، هەندێک دەڵێن 602 وەفاتی کردووە، 607 یاخود 630، نزیکەی 80 ساڵ بە هەر یەکێک لەوانە بگرین 80 ساڵ ئەم زانایە ژیاوە. سەرەتا لە شاری جەزیرە بووە، دواتر هاتووەتە دیارربەکر. لە دیارربەکر ژیاوە و کاتە باوکی ئەم زانایە لە کۆشکی فەرمانڕەوای ئەو کاتەی دەوڵەتی ئەو کاتە حسەید ڕەزاز بڵێ لەوێ بووە باوکی. بۆیە ئەمیش هاتووە لەگەڵ باوکیە لەو کۆشکا. بیرمانەسی ئەو کاتە دەوڵەتی ئورتوقیەکان کە دەوڵەتێکی تورک بوون لەوێ حکمیان کردووە، هاوتا بووە لەگەڵ دەوڵەتی سەلاحەدینی ئەیوبیە، لەوێ حکمیان کردووە. بۆیە ناوەکەی ئەگەر ئێمە ناوی ئەم زاناشی بکەینەوە ناوی ئیسماعیل بووە خۆی. سەید ڕەزاز ئەلەن لە ڕەزەوە هاتووە، باوکی بازرگانێکی گەورەی برنج بووە. ناوی ئەوە هاتووە جەزەریەکەش لە ناوی شوێنی لەدایکبوونەکەیەوە هاتووە. سەبەب بۆیە لەسەر ژیانەکەی ئەم سێ بۆچوونە هەیە. بەڵام لەسەر گۆڕەکەی کە لە ئێستش لە شاری جەزیرەی و لە تەنیشتی گۆڕی حەزرەتی نوحەوە نێژراوە، لە گۆڕەکەیە ئەوەی ساڵی 548ەکە تەسبیت بووە بۆ 600 مەزارگەکەی ئەوە نووسرا. بەڵێ، لەسەر مەزارگەکەی ئەوەش نووسراوە. بۆیە ئەمەتوانین بڵین بۆچوونی دووەم ڕاستە کە لەو کاتەدا ئەم زانایە ژیاوە و مردووە.
گر چینو سر باسی پیک زانستی که ل چی بواره که گرنجی به چی بواره کی زانستی او دهنانه کانی چی بود؟ بله. ل چی بواره که بود؟ ام زنا یعنی ل تمنی 25 سالی و هاتوت کوشکی فرمان روا کن ل ناو باخه که ایشی کدوم لگل باوکی او کات باوکیشی ل ناو کوشک کابو لگل باوکی علیو بود. کاملا دهنانی کردو، کاملا دهنانی کردو که نزدیکی 50 دهنانی جراجوری کردو امزانه، هاتو همو یعنی سرتا با نوسیویتی و دهنانه کند، دواتر کردیتی با کردار، او دهنانه که هبو هموی کردو با کردار و هموی جیبجی کردو، سرتا رسر ورقه نوسیویتی و دواتر همانه همو کوک راو نتوا که کوک راو نتوا بناوی دستنوس یک ایسا لشانزه موزخانه جیواز و شانزه نوچه جیواز لموزخانه کانی جیهان هم دست نوسی هم زنه هیه تنها یک دانه بود بلا هم کوپی کراو ایسا بود نمونه لموزخانه ایه صوفیه هیه لفرانسه هیه لالمانیا هیه لبرلین لزور بی اولاتان ایسا نسخه هم دست نوسی ابن رزاز هیه که کوک راو توا الجامع بین علمی والعمل النافع فی سنات الحیل دست نوسکه بناوی اویه که بس دوش کوکرنوی کارکان لرگی میکانیک و هرچی ایشه که کردو امزانه لرگی جولی میکانیکی و بو یعنی وکو یسن نبو بانمون اگر کاربا هبیتو لرگی وزه هبی؟ تنها لرگی هیزی او هیزی پستانی هوا بوی امزانه ایسا که بکولینوی لسرک ریالن زانه ای که بیرکاریزان بو کیمیاگر بو فیزیازان بو یعنی لهمو بوارکانی تیکل کردو ایشکانی کردو 50 جور ایشی کردو اگر بین پولین ایشکانی کن امزانه لبش یکمی دست نوسکه 50 جور ساعتی دروس کردو که 6 جور یعنی هم ساعتانه با او ایشی کردو یعنی او بکار هم راو بکار کردن یعنی لچوار جوری تر لکارج میرکانی امزانه موم بکار هاتو یعنی لرای سوتانی موم و ام کارج میره ایشی کدو خلق روزانه یعنی ایشکانی با کارج میرانه کردوان ولی هم هرچند هندی لکارج میره کان لسرتا زور گوره بون هندی کان ونمونه یکمین کارج میر کارج میری خانوی پی اوتری کارج میری کی گوره بود دو هتی ورده ورده لقناخان این تر هاتو کارج میره کانی بچو کردو تو هم که ل کارج میری خانو من هی کارج میری تاوس من هی کارج میری میمون من هی کارج میری شمشیر من هی هر یک دم کارج میرانه ام بجورک لجورکان لکاجمیرک و کاجمیرک تر پیشکوتونی بخوا بینیو جوری دومی کارکانی ام زن بس هر لسر کاجمیرکان با اصلا اصلا پیما به کمالک دیمنیش معنی اگر هاو کارانم بتوانن لدی پیم با من داب نین لسر کمالک لو وینکانی دهنانکانی پیش ابن جزری لشهرستانتی اسلامی کسی تر هبو پی به دهنانی کاجمیر بره یعن لجیهانیش بگشتی پیش رو هیچ حوله کی دهنانی کاجمیر هبو پیش ام ناتوانیم بلای نبوه هبوه ابن جزیر یعنی با دیاری که ایلد شهرستانیت اسلامی لسردمی هارون رشیده هیا کاجمیره که داو پا پاشای شرمان کاجمیره که پیشکشی او کردو بایی لو کاتش هاو او کاجمیری لیمی بوه کاجمیره کار بناوی کاجمیری لیمی بوه بلا ام کاجمیرانی لم شوی ام که ام دروسی کردون نبوه پیشتر ام علی همو بیرو که کان هی خوی بوه هرچند دستنوسی کتیبی زانه یعنی پیش خوی خویندو تا دیار ام زانه جگل زمانی عربی یا خود او کاتا زور کردی لوانه هی نبو بید زمانه کانی تریشی زانی و چون که علی کتیبی زانه یعنی پیش خوی خویندو تا او کاتا کتیب کانیش به زمان جیاوازه کان بون بای ام زانه شارزای زمانه کانی تو کتیبه کانی خوینده تو بلا ما ویشانی کردویتی فکره و بیرو بوچونی خوی بو یعنی بانمونه کارجمیری درست کرده کارجمیره کن بالنده تیاب کار هاتو کارجمیری درست کرده مروفی تیاب کار هاتو مثل مروفی بشیوی روبوت امروفه جولا و هر کارجمیری اکتیه پاریوه امروفه جولایی که کردو یعنی بانمونه اگر کارجمیری که درست کرده دوانزه درگای بو ام کارجمیره ده هر سری کارجمیری که مروفی کاتو تا درو ایتر که تو چوی سری کردو زنی تا ساعت شنه بعدم کردارانه با شویش دوباره بود تو کاجمیر کن شجوری یکم با آو کاریان کرد لری دلوباندنی آو باشی و یک بلین چی پیا بلین و ته هزی آو با کار تو با خودکاربونی بله بله لی نکانی دو ماد دجو شجوری تری کاجمیر کن با نمونه وی نی میمونی درست کرد میمونه کی درست کرد اما میمونه لهمو سری کاجمیر کا جولایی کی کردو توپیک ده بالندی کی درست کردو لسری لبشه کی کاجمیر کات توپ یک لدمی بالند کات و تخوار کسی گفت و سی دیگر دو سی را که اما بونم نه سی توپ کات و تخوار سی کاجمیر لروش روش تخوار توپ کات و تخوار کاجمیر باشی و اما جوری یکمی کارکانی بود جوری دومی کارکانی بریتی ول آمری خوار نوا
خواردنەوە و جۆرە و جۆرەکان هەرچەند لە بلینێکاڵن ئامێری شەراب بەڵام ئێمە ئەڵێن ئەم زانە جگە لەوەی زانایەکی کورد بووە زانایەکی موسڵمانیش بووە بەڵام ئەو کاتە ئەگەر پرسیار کەم بڵێن ئەگەر کورد موسڵمان بوو بۆ ئەم شتانی دروست کردووە بۆ ئەم جۆرە ئامێرانی دروست کردووە ئەو کاتە بۆ پاشاکانی ئەو سەردەمی دروست کردووە لە زۆر پاشاکان داوایان لێکردووە یەکێک لەوانە مەلیک ساڵح داوای لەکردو ئامێرێکی بۆ دروستکە بۆ نمونە بۆ خواردنەوەی ناو مەجلیسەکان ئیتر ئەم پاشا هاتووە ئەم زانایات و ئەم شتانی دروست کردووە ینی کۆمەڵێک ئامێری دروست کردووە ینی براوەتە ناو مەجلیسەکان دوای نیو سەعات ئەم ئامێرە دەنگێکی لێوە بەرز بووە کەسێک لەسەری ئامێرەکە و وە لە بەشی دووەمە شمشێرێکی پێ بوو ئەم شمشێری ڕووی کردوێتە هەر کەس ئەوای ئەو کەسە ئەو شەرابە یاخود ئەو هاوە بخواتەوە بۆی ئەمیش دە جۆری جیاوازی دروست کردووە ئامێری دروست کردووە بۆ نمونە لە شێوەی ئێمە لە شوێنەواری پیاڵین گۆزە لە شێوەی گۆزە دروستی کردووە ئەم گۆزە سێ جۆر ئاوی تیا بووە ینی بە شێوەی پلاک دوگمە پەنجەی پیانی ئاوی گەرمی تویستووە ساردی تویستووە شلەتێنی تویستووە لە ڕێی ئەو گۆزەوە یاخود ئەو ئامێرەوە هاتووەتە دەرەوە جۆری سێهەمی کارەکانی بریتیە لە کتری و تاس و ئامێری خوێن وەرگرتن کە ئەم ئامێری خوێن وەرگرتنە لە ڕووی پزیشکیشەوە لە ڕووی پزیشکیەوە بەڵێ ئەوەی کە ئێمە اینمان کردووم بەستین لە کەڵەشاخ بوو بەستی کەڵەشاخ بۆ لەو کاتە ئەم جۆرە ئامێری دروست کردووە کە ینی ڕێگەی دڵۆپاندنەوە تۆ کەسێک ئەچوو خوێنی لێوەرە گیرا بۆ نمونە کەسێ ئەم ئامێرە بە شێوەیە دروست کراوە لە خوارەوە کەسەکە خوێنی لێوەرە گیرا لە سەرەوە بەشی سەرەوەی ئەم کەسە کەسێک دانیشتووە قەڵەمێکی بەدەستەوە یا بە شێوەی ڕۆبۆت دروست کراوە قەڵەمێکی بەدەستەوە ئەم قەڵەمە خاتە سەر نووکی قەڵەمەکەی خاتە سەر یەک دڵۆپەخوێن وەرگیراوە تا 120 دڵۆپەخوێن ئەڕوا ئەو ئەوان بە درهەم ناوهاتووە یعنی ئەورە درهەم 120 درهەم خوێنی لێوەرگیراوە بۆ جارێکی داهاتوو کەسێک تر چووەتەوە زانراوە کەی خوێنی لێوەرگیراوە خوێنەکەی بۆچی لێوەر گیراوە بەشی چوارەم بەشێکی تری کارەکان ئەم زانە تایبەت بۆ بە نافورە و جوانکاریەکان ئەمە لە کۆشکی فەرمانڕەواکان دروست کراوە لە ڕووی بیناسازیەوە بەڵێ بەڵێ دانراوە یعنی بە هەر بە پەستانی هەوا کاری کردووە زۆربیان بە پەستانی هەوا ئەمە یعنی لە ژێرەوە نافورەکە دوو بۆری هەبوو یەکیان پەستانی هەوا بووە کاری کردو ئەویان پاڵی بە ئاوەکەەوە ناوە چووەتەوە دووبارە چووەتەوە نافورەکەم بەستی جوانکاری بەشێکی پێنجەمی کارەکانی ئەم زانە بریتی بۆ لە پێنج جۆر ئامێری هەڵکوەستنی ئاو لە بیر و دەریا و زەریاکان ئەو کاتە هەبووە ئامێری بەکارهێناوە کە لە ئێسەیشدا لە هەندێک شوێنە هەر بەکار دێت یعنی بۆ نمونە تا 800 تەقریبان سەدەی پێنجی کۆچی 800 ساڵێک بەر لە ئێستەی تەمەنزانایەکی کوردی موسڵمان توانەیە بەبێ بوونی وزە و کارەبا ترۆمپای ئاو هەڵکێشانی ئاو سوود دابێنێت بەڵێ بەڵێ جام ئامێرانە ینی لە ڕێی بە هەر یەکیان ڕەبتیان بە یەکترەوە بۆ ینی بە شێوەیەکی ئەندازیاری دروستکرا ئەمە نەبوو شتێکی سادە بێ هەرچەند ئێستا ئەمە بەداخەوە ئەم شتانی ئەم زانە ئەوەی ئێمە بە دووادا چوومان بۆ کردو هەرچەند مۆزەخانەیەکی لە وڵاتی تورکیا بن لە شاری جەزیرە هەر بە ناوی ئیبن ڕەزازی جەزیری و مۆزەخانەیە کراوەتەوە بەڵام نتوانراوە هیچ یەک لە پشتانی ئەم زانە پارێزری هەڵبگیرێتەوە و بمێنێ هەرچەند ئێمە قسەمان لەگەڵ بەڕێوەبەری مۆزەخانەکە یا کردو ئەڵێ هەوڵمان داوە شتەکانی کۆبکەینەوە بەڵام تا ئیسە نتوانراوە شتەکانی بە تەواوەتی کۆبکرێتەوە بۆیە ئەم پێنج جۆرە ئامێرە هەرێکێک لە یەکیان جیاواز بوو جۆری پێنجەمیان تەنها بە هەوا کاری کردو یعنی بە شەپۆلی ئاوەکان و هەوا کاری کردو بە شێوەی جۆلانەیەک یان ئەبەی یاری مناڵان چەلق و فەلەقی مناڵان بەم شێوە بە جوڵەی ئەو ئەم لەمراوە ئاوی ناوت سەر یانی ئاژەڵی بەکارهێناوە بۆ هەڵگۆستنی ئاو لە دەریا و زەریاکانەوە چۆن ئێسەیش لە ماوە ڤیدۆیەکم بینی هەر چۆن ئاژەڵی مانگا بەکارهێنراوە ئەم دارەی لێ بەسراوە بە جوڵەی ئەم مانگایە وردەوت ئەو دیشلی وشتانی ناوە هەموو دوو جوڵاوە لە ڕێی ئەوە لە ڕێی سەتڵەکان و ئاو هێنراوەتە سەر زەوی بەشی پێنجەمی کارەکانی تایبەت بووە دروستکردنی قفڵ و کیلۆن چۆن جانتا کە ئێستا بە کۆ دەکرێتەوە ئەم زانە لەو سەردەما جانتای کۆدی دروستکردەوە بۆ جانتا لە ڕێی پیتەکانی زمانی عەرەبیوە هاتووە 16 پیتی بەکارهێناوە لە ڕێی ئەم پیتانەوە کۆدی بۆ جانتاکان دروستکردەوە تایبەتی ئەوانەی پاشا و مەلیکەکان بۆ ئەوی کە هیچ کەسێک نتوانێت ئەم جانتا بکاتەوە یان قفڵی دروستکردووە قفڵێکی بەجۆرێ دروستکردەوە بۆ درگاکان یعنی لە ڕێی ئەویش بۆ ئەو سەردەمە تازە بووە دروستکردنی یاخود دۆزینەوەی گۆشەی نەزانراو کە پڕگاڵ کە ئێستا ئێمە لە مەکتەبا پڕگاڵ بەکارهێنین ئەو زانە لەو سەردەما ئەوانیشی دروست کردووە و یعنی
يعني يك بولا داهنانه كاني امزان اما داهنانه كاني بغشتي 50 داهنانه اگر اما بين باسي هم يمكن يعني ببرنامج ما اساسو يعني بوچي مي كرد امزانه نه ناسين يعني اسا اگر لشارستانيت اسلامي يكمين كسك مروفي جولا ياخد روبورت داهنه ياخد فكري دروس كردني كيكات پیام به ابن رزاز ابن رزاز جزریه. ام اگه تو زکش لسر او با من بحث کنی چون امش بابت هکی گرنگ است. یعنی سلاحات اروپی کام بناسن چی دهن اینی که انگار بالام زنا کانی کم زور شد. ام زنا بله. ام زنا که الان کرده. اما با چند بالگی الان کرده. یک ناوچه جزیره جیاو. او جزیره ناوچه کردی بود. وقتی یه سکه کردستان دعوش کرده. آنها ناوچه یک کردی بود با کوری کردستان. به استاد شوهر کردستان. آخه دیار بکر دیار بکر اما هر کرد بود. یعنی اما تری استاد شوهر دیار بکر همونی کرده او دانشجوانه که یک کرده. اما بالگیک. بالگیکی که تر من ام زنایا. یعنی لیوان کانه وینی شروال کردی جامدانی کردی بکاری نوا لکارج میره کانه روباتی دروس کردی ام روباتانه به هر شروال کردی ام شروالی که اسم بکاری نیم جلی کردی کرد تبر روبات کان جلی کردی کرد تبری روبات کان بوی ام زنا و همو پیوار کانی مالی زنایی که کرده بالام بداخه و لناو کردستانی خومنه لناو کرد گرینگی که توی پیل در بالام پیش کرد یعنی پیش عربیش انگلیسی کان لصالی هفته شوره زنا هیل دیت کتیبه کی ورا گیرت سر زمانی او دست نوسه ورا گیرت سر زمانی انگلیزی دور گیرات سر زمانی آلمانی لسالی سیاسو هشتای ایرانی نزیکی 20 سال نو پیشک اول گیرات سر زمانی فارسی زمانی فارسی لسر زمانی عربی لسالی 79 الان دکتور حسن یوسف ور گیرات سر زمانی عربی بلان بداخه ولا کوردیا اما که ام زنا ام الین کوردا هیچ گرینگی کی پی ندراو یعنی هیچ زور کمیش لبره و نوسراو زور کمیش لبره و نوسراو خوزگا کس یک بوایا یعنی ام دست نوسه چون ورگراو تا سر زمانی عربی انگلیسی یعنی لکس پیشتر ام دست نوسه ورگراو تا سر زمانی کردی هرچند ایم ام نامی ماستر که نوسی ما نه دیاری کراو بود بون من علاوه 120 تا 150 ما صبح هفته پرش من نوسی و آن ام انتوانی زور با دورو دریاجیت لسر کارکانی ام زنای بنوسی زور است کاتا به بو اوی بپیت دروازه یک بو تیوژرانی تر یعنی توانین بلین لشارستانی تی اسلامی اونده زنا کردکان من جگه دستیان دیاره که ایشیان لسر بکری یا خود گرینگی زیادریان پی بدره و همان زنای تری کرد لبانه والا دوای امیش زنای تر هیه بانمونه کاملا زنای ترهن که ما عمارت ما پیکلول دوای ام هاتون نوسی و نبلا ام امانی ام زنای شتکانی تایبد بون یعنی دوای اول نوسرا و شن نوسرا و یعنی شتکانی ام زنات کاملا شتی تایبد بون استاج یعنی استاج دانسخن اوشتانه که یعنی تو ورا کارج میره درس که ام کارج میره مرو یعنی مرو بر ربات درس کرا و امرو و آنها بون مرد لجوری خوزگا رسم کن بعد از سر شارشو نه زنم ملا اگر هاو کردنم اگر امات بوده شان ماندن. بوی گرچه خسته کنن لسر زنایان براسی تا سری بروین رنگش تا هر خسی زیادتر حال بریم ما اساسو دستان خوش به براسی دستی جنابی که دکتر زریانش خوش به پیام به ایش چند جارق لسر و زنایی نوسی و پیام به هرام دو برازه تن تاس او نیمین بینی بیتم بده خواهی انشالله دروازه کی باش تن کرد بیاد تو با لیکولار و تیجرانی تریش چه پیام کته چه قصه کته لسر شهرستانی اسلامی یا خود ابن جزری زن مسلمان کن بله والله شهرستانی اسلامی شهرستانی دولمان بله بداخه و یعنی همه همون یعنی لوا کم ترخم بودیم تو این جوانی کنیم شهرستانی تو پیشانی خلق بین خلق یعنی باسی اسلام که یه خلق وازنه کمالش تی روتینات و آنها بله ام این اسلام زنایان مسلمان و من بیر نشی کردن ام زنایان مسلمان لدست مسکای لیکم دیر ریاب بسم الله و بنای خواهد است بیا که بوی ام زنایی تر اما علی مسلمانه با کل لکوتای اوم هی ام زنای ل اسل هندی سر شو علی کمال کتیبی هی کمال دست نوسی بله ام زنای تنها یک دست نوسی بوده دوای خویشی کوکراو تو هر چی کردو نوسی ویتی دوای خوی کوکراو تو کراو بام دست نوسه پشیوان با خوای گوره انشالله ل دعاتو یک نزیک امج ام کارمان اکینه کتیب یا کوبلا یا کینه او هول دین داده تو دا ایشی باشتر و جوانتر لسر ام زنایب کینو دستان خوش به بدنلای و گرینگا
بله بینندگان عزیز زور سپاس با ماموستا سو محمد فرج تویجر و ماستر زانستی شوین وارناسی سپاس با هم در فتح بیمد بخشی سرکوتوی دوباره پیروز باید لیکن و دستی که دکتر زریانیش خوش به گرنگتن به بابت که زور گرنگو زنه یکی کردی جگه دست دیار دعوه سپاس تانه که سپاس با هم در فتح بیمد سرکوتوی انشاءالله دستان خوش به